بەناوی خوای گەورە و میرەبان. بیسەران و بینەران لە هەر جێگایەکەن، سڵاوتان لێبێت. من ئیبراهیم زیادم، پێخۆشحاڵم جارێکی دیکەش لە پرۆگرامی مایکی پەیام با خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. لەم بارودۆخەی ئێستادا هاوڵاتیان ئەو پارەی کە بەدەستی دێنن ئایا بەشی بژێوی ژیانیان دەکات؟ بەشێک لە خەڵکی دەڵێن ئەگەر قەناعەتت هەبێ دەتوانی بژی و ئەو پارەی کە بەدەستی دێنی دەتوانی دابەشی بکەی و ئیدارەیەکی باشی بدەی دەستی پێوە بگری. لە هەمان کاتیشدا خەڵکانێک هەیە دەڵێن ئەگەر هەرچەند دەست بە پارەوە بگری ناتوانی بەو داهاتەی کە بەدەستی دێنی بەشی بژێوی ژیانت بکا، ناچارت دەکا دەبی یان دوو ئیش یان سێ ئیشان بکەی. من ئەمڕۆ لەسەر ئەوەی لەسەر ئەم پرسیارە بەشێک لە هاوڵاتیانی شاری هەولێر دەدوێنم و قسەیان لەگەڵ دەکەم با بزانم ئەو داهاتەی کە ئەوان بەدەستی دەیەنن بەشی بژێوی ژیانیان دەکات. ئێوەش وەکو هەمیشە بیسەر و بینەرمان بن. خۆی چکلێتی کوبس تا قوشتە پەیامستە شاوێسی ها سواری تارە دەبی تکتی دەبڕی دەچ کوردسا دەکا و دێتەوە ئەوە مندارە مەزوو. وەڵاهی نەفەرێک پرس دوو ئیشی دەکا بەشی ناکا لەبە مەسرەفی کارەبا و ئاو و ئەو شتانە. مای 400 هەزار دینار بەرێ ئەمن هەشت نەفەرم لە ماری 400 هەزار بەشی دەکا ئەگەر دوو ساز کەش پیاکە بەجێک بەشی بکا. چاولێکەریە گەر ئینسان نەفسی مرتاح بوو قەناعەتی هەبوو بەخوای گەورە با هەموو دنیا هەزار جیرانم خانی هەبی سەیارەی هەبی دەمرم بەجی دێرم. یانی کە دەرێ عەیبە مێوانمان دێ، ئێ مێوانمان دێ من ئەوەندەم لە تاقەتدایە. دێی بەخێر بێی سەر چاوم خزمەتت دەکەم، لەسەر من ئەوەی ڕێزی مێوانی بگرم، لەسەر من ئەوەی نییە شتی جوانی پێ پیشانم. سلام علیکم. ورحمة الله وبرکاته بەخێر بێی. باشی مامە گیان. چاوەکەم کوی باشی کاکە باشی تو. ئەو پارەی بەدەستی دەیەنی بەشی بژێوی ژیانت دەکا؟ بەشم ناکا کاکە 400 هەزار دیناری مانگی وەردەگرم عایلەکەم هەشت نەفەرم لە مارێنە. هەشت نەفەر. بەرێ مانگی 400 هەزاری وەردەگرم. چەند مانگ جارێک 400 وەردەگری؟ سێ مانگ جارەوە سێ مانگە معاشم وەرنەگرتیە. سێ مانگە معاشم وەرنەگرتیە. ئەتو کوو دەژی؟ ئێ چ بکەم کاکە برادەر دەی پێوی دارە بکەن هەر کوێ هەبێ چ بکەم چارە نیە هیچ چارەمان نیە. چارە نیە. ئارە وەڵا چارەمان نیە چ بکەم. پارەکەش بەش ناکا. نا وەڵا بەش ناکا هیچ 400 هەزارم بۆ چێ بەش دەکا. سێ مانگ وەرم نەگرتیە بەخوا. سێ مانگ. ئارە وەڵا. هیچ کاری دیکە ناکەی لەگەڵ. هیچ کاری دیکە نیە کا ئیش ئیش نمایە هیچ هیچ ئیشێک نیە. نا بەخوا ئیش نیە. ئەگەر ئیشە بی دەکەم پاش ڕۆژانە دایە لە دەوامی مە پاش ڕۆژانە بیش دەکەم بەس ئیش نیە. خەڵک هەیە دەڵێ ئێستا گەر دوو ئیشی نەکەی دەرنانی لە بۆ. ئەگەر هەیە کابرا سێ ئیش بکا گەر دوو دەربینێ مانگی 400 هەزار دینار بەرێ ئەمن هەشت نەفەرم لە مارێ 400 هەزار بەش دەکا ئەگەر دوو ساز کەش پیاکە بەجێگە بەشی بکا. ئەدی کوو دەرێم پێشتر یەک زەلام ئیشی دەکرد یەک عایلەی بەڕێوە دەبرد. پێشتر کاکەم باس دەکەم یانی کرێ خانی هەرزان بوو ئەمن وەختی 96 96 بە تاقەتەنە معاین لە سێ چا مندارم هەبوو مانگی بە 20 دیناری لە کرێ خانی دابوو. مانگی 90 حەرەس بووم مانگی 90 دینارم وەردەگرت 90 دیناری سویسرەکە بوو یعنی 20 دینار 20 دینارم دەدا کرێخانی ئەوی ترش پێ بەڕێوە دەچم بە تا سەری مانگی ئەی بە تاقتر ئیشم دەکرد ئێستا مانگی 400 هەزار دینارم هەیە یعنی بەشیش ناکەم ناوەڵ. ئێستا باج زۆر بووە مەساریف زۆر بووە. پارەی ئاوێت دای کارەبا دێتە سەری پارەی کارەبای دەی یانی زەریبە دەهاتە سەرێ لە خانێ پارەی یانی کامیرەی سایرە دێتە سەرێ بێ شتەکی ڕاناگەی بێ هیچ ڕاناگەی بەکەک بێ هیچ ڕاناگەی خاسترە من لۆ 400 هەزار بێ هیچ ڕاناگەم هەر بەشی بژێوەکە ژیانم نا کاکە نا بەخوا. ئەو شەش مندارەی کە هەیتت تەڵەبەشن؟ تەڵەبەیە بەخوا هەر شەشیان تەڵەبە. ئارێ هەر شەشیان تەڵەبەیە هەر شەشیان لە مەکتەبێن ئێستا. ئارێ یانی 400 ئێستا با 130 هەزار دینار کارەبای قەردارم نەمدایە بەخوا سێ مانگی مردم نەدایە. پارەی سێ مانگی مۆ لێ قەرداری؟ مردم نەدایە. ئارێ وەڵا سێ مانگ کەوا کارەبام نەدایە ئەگە ئەو مانگەی بگرم شتەکی بدەمێ مانگی شتەکی بدەمێ. مانگانە شتەکی بدەی؟ مانگی ئارێ وەڵا مانگی شتەکی بدەمێ. و پێت وایە باشتر دەبی ڕۆژ بە ڕۆژ یان بەرەو خراتر دەچین؟ وەڵاهی ڕاستت دێ بەرەو خراترن کا کا باش. باش نما؟ کا کا باش ما. پێشتر باش بوو ئێستا بکە پێشتر مانگێ معاشم وەرگرت بە 400 هەزار کە هەرکوێ بێت تەرتیبێکمان لەگە دەکرد باش بوو بەس لە دۆ سێ مانگە معاشم وەرنەگرت کاکەم. ئەو داهاتەی کە بەدەستی دێنی بەشی بژێوی ژیانت دەکات؟ لەلایەن خواوە قەناعەتم بە ئیمانم بە خوای گەورە هەیە و لە خوای گەورە بەزیاد بی قەناعەتەکەی من هەموو دنیای دینی کم و زۆر قەناعەتم بە کردەوەکانی خوای گەورە هەیە لە ژیاندا بەشەر تووشی هەموو. کات و ساتێک دەبی دەبی قناعەتی بە بەشەکەی خۆی هەبی کە خوای گەورە لۆی تەقسیم کردیە. باشە خەڵک هەیە دەرێ ئەو داهاتەی کە بەدەست دێنم بەشم ناکا ئایا نەبوونی قەناعەتە یان بە فعلی ئەو پارەی کە بەدەست دێنی ئێستا بەش ناکا و مەسروفات زۆرە و مووچە دوا دەکەوێت؟ بەڵێ بێگومان مەسروفات زۆرە بەڵام قەناعەتی ئینسان لە هەموو شتەک ئەساسترە لەبەرئەوەی وەختی خۆی کەم ئینسان بەدەستی دەهێنا کم و زۆر وەختی کارتی مۆبایلی نەبوو کارتی ئەنتەرنێتی نەبوو بەڵێ غاز مەسەلەن بە 7000 دیناری بوو مەسەلەن بەرمیلی نەفت دەکڕی بە 10000 دینار ئێستا هەمووی دوو قات و سێ قاتە مەسارف و منطقە سیاعیەکان دەرچوو ئەوە هەموو مەسروفاتی قناعاتی دێتە دەبتە مەسرف لەسەر ئەو شخصەی کە بێ قناعەتی بکاتن. باشە بە بڕوای تو بۆچی هەندەک هەیە منداڵی فەقیریشە دەبینی کام موبایلی مۆدیل بەرزە ئەوی دەکڕی واتە لەو گۆڕە بارگرانی دێختە سەر باوکی سەر ماڵەوە. چاولێکەریە چاولێکەریە ئەگەر ئینسان نەفسی مورتاح بوو قەناعەتی هەبوو بە خوای گەورە با هەموو دونیا هەزار جیرانم خانی هەبی سەیارەی هەبی دەمرم بەجی دێرم. قەناعەتم بە بەشەکەی خوای خوای خۆم هەیە لەبەرئەوەی خوا هەموو مەخلوقاتەشی خەڵق کردیە ئەگەر ئینسان چاولێکەری نەکا ئینسان زۆر بە ئاسایی دەژی زۆر بە ئاسانی دەژی لەبەرئەوەی چاو هەست دەکات جیرانەکەی سیارش لە جیرانەکەی مۆبایل لە برادەرەکەی مۆبایل ئەوی تاو دەداتەوەی ئەویش مۆبایلەشی دیە دەکڕی باشە بۆچی من چاو لە خەڵک بکەم؟ یانی تۆ دەڵێی چاولێکەری بەشێک لە ژیانی خەڵکی وێران کرد. ژیانی خەڵکی وێران کرد یە بەڵێ بێگومان چاولێکەریە نەفەسە نەفس ئینسان نەفسی دەستە هەموو شتە شتەشیش بەڵام ئەمن وەکو نەفسیەن ئینسانەشی ئەگەر بێ و ئەمن کە نەفسی خۆم گرت بە ڕۆژی بووم بە ڕۆژی دەبم لە پێناوی خوای ئەگەر هەزاران ڕانە گۆشت و ڕانە مریشک و بەڵام نەفسم کە نەیگری نامەوێ بە حەزەکەی هەزار ڕانە گۆشت لە پێش چاوم بکەوی هەزار شیوی جوان و ڕێک و پێک لە پێش چاوم بکەوی نەوەی نەفسم لۆی ناچی لەبەرئەوەی نەفسم بەرامبەر خوای خۆم گرت. نەفسیشم لەسەر خەلک نییە حەقم لە خەلک نییە خەلک لۆ خۆی دەژی هەر کەسێک بە نەفسی خۆی دەژی من چاو چاو لە نەفەسی خەلک ناکەم. باشە خەڵک هەیە دەڵێ ئەم بە چ قەناعەتم هەبی سێ مانگە پارەی مۆلیدەم نەدایە دوو مانگە پارەی کرێی خانیم نەدایە منداڵم داوای جل و بەرگ دەکەن داوای خواردن دەکەن نیتم بیان دەمێ قەناعەت چۆن دروست دەبێ قەناعەت لەسەر هەبوونی یان لەسەر نەبوونی دروست دەبێ؟ ئەگەر ڕوو لە خوای گەورە بکە و ئیمانی بە خوای هەبی بەس نوێژ و تاعیاتی خۆی بکا لەبەر خوای خۆی بپاڕێتەوە بڕوات هەبی موحتاجی بەو کەسانە نابی موحتاج بەو قسەش نابی بەڵام ئیمانی زەعیفە لەبەر چی ئیمانی زەعیفە دێتە ئەو شارەی ئەو جوانیەی چاوی بەو جوانەی دەکەوی کردەوەکانی خواش لەبیر دەکا ڕێگایەکانی خواش لەبیر دەکا لەبەرەوەی دەرێ ئەو جوانیە کورە خوای گەورە جوانی لە بەهشتی وایە هەر لە دنیا هەر نییە هەر نیشە نەشمان دیتە. ئەو داهاتەی کە بەدەستی دێنی یان ئەو داهاتەی کە کۆی دەکەیەوە بەشی بژێوی ژیانت دەکا؟ الحمدللە سوپاس بۆ خوا من بەشم دەکا لەو خوای بەزیادی بەڵام ئینسان کە ویزدانی هەبوو تەمشای دەورو بەرەکەی دەکا بە هیچ ڕاناگا فریای هیچ ناکەوی ئەنی تۆزەک ئەوەی ئەزیەتە دەدا گەنا من بەخۆم لە خوای بەزیاد هیچ کێشەم نیە الحمدللە ئیش خۆم هەیە بەڵام کە دەبینی کەسەک موعتاجە و کەسەک نیتی و کرێچیە یعنی ویژدانت ئەزیەتت دە بەڕاستی سەبەبیش زۆرە ئەوجە بەخۆمانین حکومەتە هەموو شتەکان یانی زۆرە بەڕاستی هەر بەس بەخۆمان نین. باشە ئەتوو دەڵێی ئەو داهاتەی کە کۆی دەکەمەوە بەشی بژێوی ژیانم دەکا الحمدللە ئایا ئیدارەدانێکی سەرکەوتووت هەبووە کە توانیت بەشت بکا یان ئەو کەسەی کە بەشی ناکا ئیدارەدانەکەی سەرکەوتوو نیە یان بالفعل پارەکە کمە و بەشی ناکاتن؟ بە تاکید هەردوو ڕێگەکەیە یەکیان یەکیان هەیە پارەی دەست دەکەوی ئیداری نیە ناتوانی ناتوانی ئەو پارەی کە دەستی دەکەوی با بڵێن ئەوەندەی سەرف بکە کە دەستی دەکەوی هەشە دەستی ناکەوی یعنی ئیداریش بی ئیداریش نەبی هەر هەر فریا ناکەی پێ ڕاناگە بەس لۆ بەشێکی خەڵک ئەوەیە خۆی فریا ناکەوێ مەسروفات زۆرە داواکاری زۆرە. بێگومان بێگومان بەشەک بەخۆی فریا ناکەوی ئەگەر ئیداریش بی بەشەکیش هەیە پارەی دەست دەکەوی ئیداری نییە هەشە دەستی دەکەوی ئیداری لۆ خۆی دەتوانی بژی ئەمن ئەوەندەی سەرف دەکەم کە هەیتم زیاتر نا. یانی ئێستا مۆبایلە چار سارایتم پێویست ناکەم مۆبایلەکەی بگۆڕم چار سارایتم ئێستا تێک چۆ دەگۆڕم بە دڵنیای و ئیشاڵە دەگۆڕم بەڵام ئەتو جارێ مۆبایل عیبی نیە مۆبایلش کە دەکڕی خرێت نابی ئەوە ناکە ئیداری. هەیە ئەو موچەیەی یان ئەو پارەی کە بەدەستی دێنی ئەگەر بە جوانی ئیدارەی بدا بەشی دەکاتم بەڵام دەچی زوو زوو بۆ نمونە موبایلەکەی دەگۆڕی بۆ نمونە میوانەکی دێ لەباتی ئەوەی بەشی ئەو مێوانە لێنێ دوو هێندە لێدەنێ دواتر شیوەکە فڕێ دەداتن ئەمانەش هەموو دەبێتە مەساریفێکی زیاتر لەسەری. بێگومان ئێستا من خەریکم خەریکم بابرێن خانی بگۆڕم خانەکەی چا دەکەمەوە ئەم تەمەشا دەکەم. یانی دەتوانم بەس خانەکەی چاکەمەوە ناتوانم ئەم بچم ناو ماری بکڕم ئەم نەشیاکەم نافرۆشم دادەنێم ئەوجا خەرک دەرێ عەیبە عەیب نییە ئەم لۆ خۆم دەژیم بەڕاست لۆ خۆم دەژیم ئەو کەوەنتەرەی کە ئێستا هەیتم پێ سارایتم هیچ هیچ عەیبی نییە ئەو کانتۆرەی کە هەیتم هیچ عەیبی نییە لە مارێ دایدەنێم ناچم ئەم برێم وەڵا عەیبە 40 وەرەقەی قەرد کەم بچم کەوەنتەری بکڕم یان کانتۆرەی بکڕم یانی. پێت وانیە لەسەر وشەی عەیبە بەشێک لە خەڵکی ژیانی وێران بوو؟ بە تاکید بێگومان مەبەستم ئەو قسەیە منیش یانی کە دەرێ عەیبە مێوانمان دێ ئێ مێوانمان دێ من ئەوەندەم لە تاقەتدایە دێی بەخێر بێی سەر چاوم خزمەتت دەکەم لەسەر من ئەوەی ڕێزی میوانی بگرم لەسەر من ئەوەی نییە شتی جوانی پێ پیشان بدەم. خۆ میوانەکەی لێژنەی هەڵسەنگاندن نییە بزانی. ئەمنیش هەر ئەمە مەبەستمەیە ئەرێ وەڵا. ئەوی کوردایی دەڵێ ئەوەی دێتە لام یاخۆ بەخێر بێ بە هەرچیم هەیە دەبێ ڕازی بێ. ڕاستە بێگومان بە تاکید هەر ئەوایە ئەوەی دێتە کنە من دێتە لای من ڕاست ئەمن لەوەی نایە برێم وەڵا شتێکی جوان ببینی یان خەڵک هەیە دەستە مێوانداری دێتەوە لەگە پیاوەکەی دەبتە شەڕی یانی ئافرەت دێ لەگە دەبتە شەڕ دەرێەوە فران کەس کانتۆری و کەوەنتەری و ئەتو لۆ منت نەکردێ هیچ لۆ من نەکردیە گلەیی دەست پێ دەکە تووشی مشکلێ دەبم برادەری خۆم هەیە چەند جار دەرێ دەرێ دەستمە مێواندارێکی تووشی مشکلێ دەبم دەرم لۆ دەرێ لەبەرەوەی شتێکی جوان دەبینرێ دەبی لە بۆ منیش بکڕی لە بۆ منیش بکڕی ئەجا ئەو چاولێکەرێش هەیە بەڕاستی ئەو ناکە ئیداری. وەزعت کوا؟ قوربانم چاوت ماچ. باشی؟ بەڕێزی چاوەکەم. ژیانەکە کو دەسوڕێ موورەکە کو دەڕوا؟ کورە وەڵا ژیانەکە هەر ژیان نییە هەر باسی ژیان هەر مەکە. بۆ؟ کورە ناخۆش وەعزێکی ناخۆشە زۆر ناخۆشە. ژیان ناخۆشە؟ ئەرە وەڵاهی ئەو ژیانە زۆر ناخۆشە. چی ناخۆشی کردیە؟ وەڵاهی کورە لە هەموو بوارێکەوە ناخۆشە چی ناخۆش نییە ئمجا لە چ بوارێکەوە خۆشە؟ کا لۆم باس کە بزانم لەبەر چ ها پڕی و دەڵێ ژیان ناخۆشە؟ وەڵاهی بڵێم لەبەر چی؟ نازانم بڵێم لەبەر چی؟ لەبەرئەوەی داراییەکە باش نییە، پارەکە نییە چییە؟ وەڵا مەسەلە پارەکە خۆ هەر مەسەلە پارەکە نییە هەر زروفەکە زۆر ناخۆشە زروفێکی ناخۆشە هیچ کەس دڵی خۆش نییە دڵخۆشی نییە. هەموو خەڵکە دەبینی دڵی خۆشە و وێنە دەگرێ و. باوەڕ بێ دڵی من خۆش نییە. دڵی تو خۆش نییە. دڵی من خۆش نییە لەوانەیە هەزاران وەک منیش بێ دڵی دڵی هەر ناخۆش بێ وەک من ئەرەوەڵا. ئەخە لەو کوردستانەی چی وای کردیە تو دڵت ناخۆش بی لەبەر چ؟ وەڵاهی لەبەر چی ئەگزانی چۆن لەبەر چی لەبەر ئەو زروفە ئەو زروفە ڕۆژ لە ڕۆژێ هەر بەرەو لای خرابی ئەچین خرابتر دەبین چاک نابین من بەبیرم تێ لە لە 91 پێشمەرگە بووم پێشمەرگە بووم بیکەسێکم بۆ شانۆ بوو لە حدودی گەرمیانەوە دابەزیم لەگەڵ جەماعەتی برادەرانی یەکێتیا دابەزیم بە خودای ئەو کاتە ئامادەوم هەموو کات خۆم بدەمە کوشت هەموو کاتی ئامادەوم بۆ شەڕ خۆم بدەمە کوشت وەڵاهی ئیساتە ئامادە نییەم هەر نزیکی شەڕ بووم و ئەرە وەڵا ئەوە لەبەرەوە ئەو زروفە ئەو زروفەت بینی ئەم زروفەم بینی کە خەلکێ وەک من مستحقم بە هەموو شتێک حەقی خۆمیان پێ نەداوە نە بە خودای نەوەڵا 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 هەقی چی وەڵی بە حەیاتی هەقی برینداریەکیشم وەرنەگرتووە دوو جار بریندار بووم. باشە لۆ حەقی خۆت وەرنەگرتیە بەخۆت نەچووی؟ تەقویم نییە تەقویم نییە تەقویم نییە تەقویم نییە لەلای ئێمە تەقویم نییە بیر لەوە ناکەنەوە کێ لەگەڵی تا بووە کێ لەگەڵ تا مانوو بووە کێ چەندێ زەحمەتی بووە بیر لەوە ناکەنەوە کەسی زەحاک هەر من ناناسین. ئەرە. فەقیر ناناسن. نا وەڵا فەقیر ناناسم نە وەڵا ئەوەی کە پلەیەکی نەبێ نایناسم کاک ئەرە وەڵا. ئەجا ئێستو پێم برێ ئێستا ڕۆژ بە ڕۆژ باشتر دەبین یان خراپتر دەبین؟ خراپتر دەبین باش نابین قەت. باش نابین. ئەو وەعدەت پێ ئەدەم قەت قەت باش نابین. تۆ بڵێی بەڵکو ڕۆژێک باش بین؟ بە خودای من باوەڕم نییە قەت باوەڕ باوەڕم نییە زۆر زۆر ڕەش بینم زۆر زۆر ڕەش بینم ئەرە وەڵا. ئەمن پسیارەک لێ بکەم ئەو داهاتەی کە خڕی دەکەی ئەو داهاتەی بەدەستی دەینی بەشی بژێوی ژیانت دەکا؟ کورە نەوەڵا من ئەگەر بشێ و خۆم بۆ خۆم تەقالا نەکەم نەوەڵا بە داهاتی چی وەڵاهی هیچ. خەڵک دەڵێ هەیە دەڵێ دەبی دوو ئیش و سێ ئیشان بکەی هەتا بتوانی ماڵ بەڕێوە ببەی. ئەی تەبعەن ئەرەوەڵا ئەبێ دوو سێ ئیش بکا بتوانێ ماڵ بەڕێوە ببا ئەرەوەڵا. ناتوانێت بژی ناتوانێت بژی نەوەڵڵا نەوەڵڵا. حاجی سلام علیکم. سلام و رحمة الله و برکاته. ئەو داهاتەی کە بەدەستی دێنی بەشی بژێوی ژیانت دەکا؟ خوا برا ئەزانی چیە خۆی لێرە بابەتی تێدایە بابەتی هەیە لێی متەفیرە و زیادە لە زروفی ئەوڕۆ ئەمە تێیدا ئەژین. بابەت هەیە یەک دیناری نیە ڕۆژانە مانایەکە ئیش و کارەکی نەبی مانای چی بەچەنگ ناکەوی بەشی ناکا بەشی چی بکا بێ ئەوە مایتەوە کابرا هەیە مۆزەفە مەسەلەن برێن کە معاشەکەی مەسەلەن ئەوه ڕاوەستاوە ئەوش هەر بێ دەرامەت دەبی خۆی زروفەکە ئەوها زروف زروفەکەمان ئەوها لە هەموو لایەک کە ڕوویمان تێکرایە لۆ لە ناوچوونی ئێمە دەبی ئێمە فکرش لەوە شتانە بکەین. ئێستا دەیانەوێ کوردی لەناو بەن؟ بەرێ ئەرێ وەڵا. کێ دەیەوێ کوردی لەناو بەن؟ وەڵاهی کێ دەیەوێ دەروبەرەکانمان مستەمڕ سەرتان سەری ژیان هەر دوژمنمان بوونە و هەر دوژمنیشمان دەبن. دەوروبەرەکەمان. ئەرێ وەڵا دەروبەر کێیە؟ وەکو ئێرانە وەکو تورکیایە وەکو سوریایە وەکو ئێراقە ئەوان چیان دەوێ؟ ئەدی ئەمە لۆ یەک ناگرین مادەم؟ ها؟ ئاخر ئەمە لەبەر ئەزانی چیە لە چۆیە یەک ناگری؟ هەمووی کە تموعەکێ بینی ئەمە لە نەبوون هاتینە هەبوون کە ئیدارە و شتەکانمان کەندە چەنگە خۆ مانایە پار پازنێکیان نەکرد وەکو ئەو برایە ئیشاڕەتی پێدا ئەوەی کە ماندی بووە ئەوەی کە تووشی نەدامەت و نسیبەت بووە نا شەهیدی دا نا ئەوەی دا ئەوە شانە بژار نەکراون دانەنراون کە ئەو نەوعە کەسانە بکەنە حکامەتی دابنێن کە ئیدارەکەی بە جوانی بگێڕن لۆ فەقیر و فەقاری. مەعنای ئەوەیە کابرا لێرانە دوونێکانی هەتا دوونێ کابرایەک بووە پیاوی حکومەت بوو مستەشار بوون ئەوی دی بوون ئێستاکانی حوکمی وانە مەعنا حوکمی ئەو کەسانە نەبوو کەوا حوکمیان بەرامبەر بە حکومەتی عێراق کەوا دوژمنت بوو معارز بوون لەسەری خۆی بە کوشتەدا ئەو ڕۆکانی ئەوە کەم بووە ئەوە هەمووی ئەوی دیە ئێستا هەمووی ئێستا بینە دەرێ یانی بەشێ هەرێ زۆری حوکمڕانەکانمان ئەوانەی پێشدا حوکمیان لە حکومەتی بەعس دەکرد دیفاعیان لێ دەکرد ئێستا ئەوان حوکمی جێنە زۆربەی هەرێ زۆریمان تێگەی بابا ئەرێ وەڵا وایە وشەکە وایە واقعیتە ئەوان متەفیرن بەنا ئەو لە دوو لایان متەفیر بوون بەس ئەوەی کە لە چیایەکاندا بوو شەهیدی دا و هاتە خوارێ کە گەیشتینە ئەو کیانەی ئێستا ڕاستە حوریەتەکمان هەیە ئەسوڕێین عەرەب شەقمان تێ هەر نادا هێشتا تێگەی ئەوەمان ما ئەوە دیارە لێمان بەس ئەوەی مەسەلەی ئیدارەکەی ئیدارەکە ئەوان قازانجیان زیاتر کرد ئەوەی لەگەر حکومەت بوون وەختی خۆیان. ئێستا خەڵکی کوردستان، هاوڵاتیان لە دۆخێکی باشی ئابووریدا دەژین یاخود دۆخەکەیان خراپە؟ بەخوای برا ئەزانی چە ئەمە دوعاکەین خوا هیدایەتیان بدەی ئەو ئیدارەی کە ئینتاج و بەرهەمی هەرێمی کوردستان کە دێتە بەرپا خوا هیدایەتیان بدا بیکەنە ئاشتی و ئاشتەواری لۆ فەقیر و فەقاری. خەڵکە دەبینی دڵی خۆشە و وێنە دەگرێ و. دڵی من خۆش نییە دڵی من خۆش نییە لەوانەیە هەزاران وەک منیش بێت دڵی دڵی هەر ناخۆش بێ وەک من. هەر شتێک بڵێی بێ فایدەیە چونکە نە کەس جێ ئەدەگرێتن نە کەس ئامادەیە چارەسەری بکاتن نە کەسیش خەمخۆری ئەو میللەتەیە بەڕاستی وەزعەکەی ڕابگرێتەوە ئیتر حسبنا اللە و نعم الوکیل. وا گەنج بەدەستی نایە جە پیرە چوو چون بەدەستی دێ. گەنج پارە بەدەست ناکەوێ. نا گەنج چاو گەنج ئەگەر ئیشی هەبی پارەی بەدەست کەوی نایەوە چون لێرە دانیشی. سەبارەت وەکو مووچە من پێم وابێ ئەگەر لەم ڕۆژە مووچە هەر مووچەخۆرێک مووچەکەی لە ملیۆنێک کەمتر بێتن و لە کاتی خۆشی مووچەکەی پێ بدرێتن دەتوانی ژیانێکی سادە و ساکار بەڕێ بە بەڵام ئەگەر هاتوو مووچەکەی لە ملیۆنێک کەمتر بوو بە وەرزیش بیدەنێ بەهارێ مووچەکی بدەنێ هاوینێ مووچەکی بدەنێ. بۆ پێدەکەنی کە باسی مووچە دەکەی؟ وەڵای مووچە بوویتە شتێکی خەیاڵی. یەعنی کە باسی مووچە دەکەی یا ئەوەتا دەبی خەونی پێوە بینی یا ئەوەتا ئەبی وەکو خەیاڵێک یا وەکو ئوستوڕەیەک تەمەشای کەی یەعنی مووچە بوویتە گەورەترین کێشە. پێچەوانەی ئەو قسەی کە سەرۆکی حکومەت گۆتی ئیتر لەمەو پاش نابی هەواڵ مووچە ببێتە هەواڵ ئەها مووچە هات مووچە ڕۆی بەڵام بالعکس وەڵا مووچە هات و مووچە ڕۆی مووچە هەر نەما یەعنی بە پێچەوانەوە ئەوەی کەوا بەرپرسانی ئەو وڵاتە باسی لێوە دەکەن گەلێک دوورە لەوەی کەوا هاوڵاتیان چاوەڕێی دەکەن. یەعنی ئێستا تۆ وەکو مووچە خۆرێک. ئەو داهاتەی کە وەری دەگری بەشت ناکا. نەخێر لەبەر ئەوەی موچەکە بە پێی پێویست نیە لە کاتی خۆی نادرێتن موچە ئێستاکە من بە بیرم نایە کەینێ موچەم وەگرتیا بە بیرم نایە نازانم بەرە بەری هاوینێ بوو تەموزێ بوو ئێستاکەوا بەرە پایز دەڕۆین ئەبێ ئەو موچە چۆن بەش بکاتن. باشە مامۆستا بەشێک لە خەڵکی دەڵێن ئەگەر داهاتیش کەم بێ بەڵام ئینسان ئەگەر دەستی پێوە بگرێت و قەناعەتی پێ هەبێ دەتوانێت پێوەی بژیتن و ژیانێکی سادە بەڕێ بکا. بەڵام ئەگەر قەناعەتی نەبێ و هەموو مانگێ پارەیەکی باشیش وەرگرێ ناتوانێ ماڵ بەڕێوە ببات و ئیدارەیەکی باش بدا. بەڵێ سەبارەت بە قەناعەت لەو وڵاتە قەناعەت هەر نەماوە نە متمانە ماوە نە قەناعەت ماوە یانی شتێکی وا نەکراوە کە قەناعەت یانی قەناعەت و متمانەی بە چ دەکەی مووچەکەی چۆن دابەش دەکەی مووچەیەک تۆ هەموو شتێکت بووچە پارە هەموومان کرێچینە خانوو کە بی هەر کرێچی خانوو نەبی هەر کرێچی ئەگەر بێ مووچەکەت بەراورد کەی لەگەر ئەو هەموو کرێی کە مانگانە لە بۆی تەرخان دەکەی کارتی ئەنتەرنێتە، کارتی مۆبایلە، کرێچێکە، ئاوە، کارەبایە، مۆلیدە، زەریبەیە، کامیرەیە، یەعنی هەموو شتێک. ئێستا من پێشبینی ئەوە دەکەم لە ئایندەیەکی نزیک حکومەتی هەرێم بیر لەوە بکاتەوە لە جیاتی ئەو سەعاتانە کاتژمێرانەی کە لە دەستمانە کامیرەیەکمان تێبێخن بۆ ئەوەی بزانین چەند جوڵە دەکەین بەڵکو داهاتی پێکۆ بکەنەوە. ئایا مووچە بەشی ئەو هەموو ئەوە دەکات کەوا زەریبە و باج و دەرامەتەی کە بۆمان دیاری کراوە بەش بکاتن؟ من پێم وابی بەش ناکاتن بەس مووچە بەشی ئەوە دەکاتن ئەوەی مووچەیەکی خەیالی هەیە ئەوەی مووچەیەکە کە بەقەدەر ساڵێکی فەرمانبەر وەردەگرێتن بە دڵنیایەوە مووچەکەشی لە بەغدا وەردەگرێت لە لە کاتی خۆی وەردەگرێتن بەڵێ ئەوانە مووچەکەیان بەش دەکاتن بە زیادەوەش بەشیان دەکاتن بەڵام فەرمانبەرێکی بەستەزمان یان کاسبکارێک یا لەوەی کەوا ڕۆژانە لە ماڵەوە دێتە دەرێ کە بە عارەبی پێ ئەڵێن عەرەبا بەڵا ئەمە بەشی چ دەکاتن کەسێک دەبەی بپسی و قوتو و کارتۆن کۆکاتەوە داهاتی ڕۆژانە 2000 بێ دەبی ئەمە چ ژیانێک بێ چ مەرگەساتێک بێ لەسەوە بێتن بۆیە من پێشنیاری ئەوە دەکەم یانی خەڵک چیتکە بیر لە مووچە هەر نەکاتەوە مووچە وای لێهاتە بوویتە شتێکی قێزەوەن ماندوو بووین لەگەر مووچە بەڵێ ماندوو بووین لەگەر مووچە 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 یانی مووچە تر بەڕاستی مووچە بچووکترین بچووکترین پێداویستەکانی ژیانە لە هەموو وڵاتێک مووچەیە یانی ئەوەی کەوا بیری لێ ناکرێتەوە مووچەیە ئێمە دەبێ خەون بە مووچەوە بینین هیوایەتمان مووچە بێتن ئاواتمان مووچە بێ ئایندەمان مووچە بێ داهاتوومان مووچە بێتن یانی شتێک نییە کەوا وامان لێ بکاتن تۆزێک نیگەرانیەکانمان کۆکاتەوە ئایا ئەو مووچەمان وەگت مووچەکەی داهاتوو دڵنیاینە یانی گەورەترین کێشەی ئەو وڵاتە ئێستا کە بوویتە مووچە بەداخەوە یانی نازانین چ پەیامێک چ پێشنیارێک هەر شتێک بڵێی بێ فایدەیە چونکە نە کەس جێ ئەدەگرێتن نە کەس ئامادەیە چارەسەری بکاتن نە کەسیش خەمخۆری ئەو مللەتەیە بەڕاستی وەزعەکەی ڕابگرێتەوە ئیتر حسبنا حسبنا اللە ونعم الوکیل. باشی مامە. خودا عەفومان بکە خوا لێمان ڕازی بی یاڕەبی خوا پەنامان بدە. ئەو داهاتەی ئەو پارەی کە بەدەستی دێنی بەشی بژێوی ژیانت دەکا؟ نەخێر برای من کا بەدەستمان دێتن وا گەنج بەدەستی نایە ئەوجە پیرێکی وەکی من بەدەستی دێ. یانی گەنج پارەی بەدەست ناکەوی؟ نا گەنج کا گەنج ئەگەر ئیشی هەبی پارەی بەدەست کەوی نایە وەکی من لێرە دانیشی نایە دانیشی دەچێتە دوپارەی ئەمنیش ئێستا ئەگە پارەم بەدەست بکەبدا لێرە دانەدەنیشتم وەختی گەنج بووم پارەم لەدەست بوو دانەدەنیشتم لێرە ئیشم دەکرد سەعات دوازدەی شەوێ لە بۆ مەغریبێ ئەوجا حسابی خۆت بکە لە فڕنی ئیشم دەکرد لە فڕنی سەمونی دوازدەی شەوێ دەچوومە ئیشێ هەتا مەغریبێ. لۆ ئیش نما ئەوە؟ ئیش نما پارە ئیشێ ناکەی یان ئیش نما؟ ئیش نما ئیش نما ئیش نما ئیش نییە کابرا پارەی نەبی دەچی سەمون دەکڕی یان ناین دەکڕی ناکڕی ئەگە پارەی هەبی دێتن هەموو شتێکی دەکڕی. یانی ئێستا ئەتوو دەڵێی ئەو پارەیە نەک هەر بەشم ناکا هەر پارە نییە. نییە کاک ئەم کابرایەکم تەقاعودم 220 هەزاری وەردەگرم 220 هەزاری وەردەگرم ئەوە مانگی نۆیە بیستی نۆیە ئەوڕۆ لە مانگی هەفتەوە وەرم نەگرتیا ها لە مارێ چەند کەسم حەفت نەفەرین حەفت نەفەرم. مووچەکەشتان 220 هەزارە. 220 هەزارە. کو دەژی مام حاجی؟ وەڵای خوا دەمانژیێنێ، خوا ڕزق دەرە. ئێمە ڕازینە بە نان و ئاو. بە نان و ئاوێ؟ بە نان و ئاوێ ڕازینە، شوکرانەی خوای دەکەین. الحمد و شوکر. دیارە خوا. قەناعەتت هەیە؟ قەناعەتم زۆرە، لەبەرئەوەی پیاو هەیە ئەوەندەشی بەدەست ناکەوی، نان و ئاوەکەشی بەدەست ناکەوی. من تازە ئەو پرسیارەم لە یەکەکی کرد، بەرێ. ڕادەستی بە گریانێ کرد. زۆران کەس هەیە دەگریەتن، کابرا ناهەق نییە بگریێ. ئەمن ناهەقی ناگرم، لەبەرئەوەی نیتی، کابرا کرێچییە، نخۆشە ئەمن ئێستا بە خۆم نخۆشم. نەخۆشیشی. سێ جار عەمەلیات کرایمە دوو جار قۆڵۆنم زەرداوم نمایە. سەلامەت دەبی ان شاء اللە. خۆش بی یاخوا. یانی نەخۆشیشی و ئەوجا موچەکەشت 220 هەزارە. 220 هەزارە بەرێ. ئەدی و پارەی نەخۆشی و پارەی دکتۆر و. نارێم خوا دەمانژیێنێ خوا دەمانژیێنێ ئەرێ خوا دەمانژیێنێ. ناکێ برێم ئەمن بەخۆم سەتان حەفتای هەولێرێ بەشی ناکەم. لەبەوەی ئەشیا چشت زیاد بووە زمانی خۆی وها نەبوو ئەلعانێکە برێن موبایل زیاد بووە ئەتەرنێت زیاد بووە پارە ئاو کارەبای زیاد بووە برێن دوو کارەبایە و ئاوە هەرمارە و ڕەنگە سیارەی نەبی دوو سیارەی هەبی ئەوە هەموو بنزین و هەموو مەساریفە. یەعنی کابرا هەر چەندی غار دەدا چەندی غار دەدا بەش ناکا. بەش ناکا. ناوەڵا. ئەدی کووە بکەین بەش بکا؟ وەڵاهی نەفەرێ کورەس دوو ئیشی دەکا بەشی ناکا لەبەر مەسرەفی کارەبا و ئاو و ئەو شتانە. باشە خەڵک چۆن ئیدارە بکا چۆن بتوانێ خۆی بژیێنێ؟ وەڵاهی بژیێنی وەڵاهی ئەگەر خوا بژیێنی ئەگەر نا بە ئیشەکی زۆر زەحمەتە. بە ئیشەکی نابێ. ناکرێ. یانی دەبی ئینسان لە ئێستادا دوو کار سێ کاران بکا؟ بەخوای ناکرێ. ناکرێت لە یەک ئیشی زیاتر ناکرێت هاکە ئەمە قەسابی لە قەسابی زیاتر هیچ کەمە پێ ناکرێت ناکرێت ناوە دەبی دەبی بەڕێوە بچی هیچ عیلاج نییە ئەرێوە دەیانگۆ جاران یەک کەس دەیتوانی عایلەیەک بەڕێوە بە. ئەرێ بابە جاران ئەمە عەفت عایلە دە یەک خانیدا بووین ئەلعانێکە یەک نەفەر دە یەک خانیدا ئەدی خۆ زەمانی خۆی فەرقە لەگەڵ عام زۆر زۆر فەرقشێ. باشە پێت وانیە بەشێکی دەگەڕێتەوە سەر خاوەن ماڵەکە یان ئەوانەی کە ماڵەوە بەڕێوە دەبەن، بۆ نمونە کابرایەک کە میوانەکی دێ لە جیاتی ئەوەی بەس بەشی میوانەکە خواردن ئامادە بکا دەچێت دوو هێندە خواردن ئامادە دەکات دواتر ئەو خواردنەش فڕێ دەداتن ئەوەش دەبێتە بەشێک لە مەسروف و بارگرانی لە بۆی. بەخوای هەتا حەدەکی مەسروفات ناکات چ چکو لە زەمانی خۆی لە قەدیم هەر شتەکە هەر کرایە و هەر بە زیادەوەش کرایە. یەعنی ناکا بەس ئەو مەسایلانە زیاد بووە مۆبایلە ئێستا بۆ نمونە مۆبایلەکەی عەیبی نیە بەرێ باشە دەڵێن مۆبایلێکی مۆدیل نوێ هاتیە بەرێ ئەگەر نەشی بی دەچی قەرز دەکا مۆبایلەکەی دەکڕی. بەخوای بە قسط دەکڕی هیچ عیلاجی نیە. بە گرانتریش. بە زۆر بە گرانتریش ئەرێ وەڵا. یانی ئەتوو قسەی لێ دەکەی چاولێکەری وەی لەمە کرد. هەر فول فولە چاولێکەری بەڕاستی هەمووی چاولێکەریە ئەرێ وەڵا. سڵاو لێ بی. سڵاو لە جەنابیشت. وەکو گەنجێک پێم بڵێ ئەو داهاتەی کە بە دەستی دێنی بەشی بژێوی ژیانت دەکا؟ نەخێر. بۆ بەشت ناکا؟ لۆ بەشم ناکا؟ ئەو پرسیارێکی جوانە. ئەتوو گەر بێی تەقیمی ئەوەی بکەی کە ڕاتب ئەوڕۆ ئەگەر ئەمە بەشبوونەکە هۆکاری سەرەکی دۆلارە لێرە ڕا دۆلار چت پێ دەرێتن ئەتو پێشتری ئەگەر محاش معاش مۆزەفەکی حیساب بکەی ملیۆن نیوەک بوونە دەیکرد چەند دەیکرد 13 وەرەقە ونیە ئێستا دەکات چەند؟ ئێستا دەکات دە وەرەقە نۆ وەرەقە ملیۆنێک دەکات نۆ وەرەقە کەواتە ئەلێرە ئەمە دەبی فکر لێ بکەینەوە 400 دلار نەناو بەرچی دەرهاتێ بەبێ ئەوەی هۆکارەکەی بزانی بەبێ ئەوەی بزانی چی ئەو 400 دلاری لە تو بردێ لە دە وەرەقی لە معاشەکەت لە ڕاتبەکەت طبعا ئەدی ئەگەر ئەگەر پێشترێ دەیکرد 12 وەرەقە ونە ملیۆن نیوەک ئێستا دەکات نۆ وەرەقە هەشت وەرەقە و نیو کەواتە 350 400 دلار ناو بڕچی داهاتە بەبێ ئەوەی ئاگاشی لێ بیتن بەبێ ئەوەی فکر قەینا ئابووری ناسەکان دەزانن کە شتیش گران بووە. ئەتوو واز لە شت گرانی بینە ئەتوو لێرە خاوەچیان لێوە گرتی ئا بەس کەس نازانێ ئەو خاوە چیە وەری گرتێ و نا چیە ئەو خاوەی گرتێ ئەو پرسیارە پرسیارە لە جەنابت دەکەم ئەتوو کوڕ ڕۆژنامەنووسەک دەبی ئەمن دەپرسم ئەمن دەپرسم ئەتوو لە من بپرسە ئەم لە تو دەپرسم. خام ئەم دەبی بپرسم نابی وڵام دەم. جوانە باش ئێستا ئەتوو وەکو چالاکوانێکی مەدەنی لۆ نموونە وەکو پەیامنێرە کاتی قسە لەگەر من دەکەی ونە ئەو 350 دلار لە چی وەگرمەوە چێ بەرپرسە لەوەی کە دلار گران بووە ونە کە دلار گران بوو ئەتوو پێشتر ئەگەر تیشێتەکت کڕیبی بە 25 هزاری ئێستا بە 45 دەکڕی ونە ئێ باش ئە لێرەش 15 هزارت کەیان دیسان لەناو باشە ئەتوو ملیۆن نوێ چی وەگرێک وەنیا 300 هزاری بیە کرێ خانی 100 هزاری دەیە کارەبای وەنیا 40 50 هزاری دەدەیە مولیدەی ئێوە ئەوە چەند ئەوە 500 هزار وەنیا 500 هزار سەر چاوم باشە چەند ماوە 800 هزار دینار ماوە وەنیا ئەو کابرایە 300 هزار دیناری هاتوچۆیە لە بۆ دەوامەکەی کە دەچی و مەسروفاتتی 300 هزار دینار ده هزاری هەر مەسروفە ئەکید بە لەوەی لەبەرەوەی بەنزین گرانە بەنزینەکە خراپە. جاران بەنزین گران نەبوو خراپیش نەبوو. هەموو لێسە گران کردی هەموو گران کردنەکە چیە هەموو مەوزوعەکە دۆلارە ئێوە نە مەوزوعەکە دۆلارە ئەلێرە 500 هزار لە بەڕچی ماوە لەو 500 هزارەش وەرە بزانم ئەتوو منداری بەرپرسێکی منداری مەسولێکی منداری کەسێکی ئاسایی کە نەژی ئەوەی لە جادەی نەبیتن بە 500 هزاری ئایا دوو ڕۆژ دەژی دوو ڕۆژ دوو ڕۆژ بەس وێمرێ دوو ڕۆژان بەشی دەکاتن ئەک بەس سەعاتە چی ناگا هەیە لۆ سەر چاکردنە چێ لێرە دەستە سین. لۆ یەکسەر چاکردنی من زانیتم ئێستا هەیە دەستە سیم پرسادەکە بە تیارەی وەکی وەی وەی چکلێتی کو بستا قوشتە پەیامستە شایەسی ها سواری تیارە دەبی تکتی دەبڕی دەچی پرسادەکە و دێتەوە. ئەوە مندارە مەسول مندارە فەقیریش دەکا مندارە فەقیریش دەکا ڕۆژی حتا ئێوارێ دێ چ دەکاتن غارە غارە بلۆچی بارکە عملاتی بکە دەوام بکە ئەولا ئەولای بکە بینەوە بپچڕەوە 25 هزار دینارە ئەو 25 هزار دینارە دەکا 750 هزار دینار 750 هزار دینار وەرە بزانم ئەو 25 هزارەی دەدەمە تو دەدەمە تو کورە دەدەمە شێتەک شێتەک والله شێتەکە بەشی لە فۆی ناکاتن بەشی ناکات هەموو شتە جان گران کردیا ئێ چش گران بوونەکەش لەچە مەسلێک کوردی هەیە ئێستا عەزم لێ توتەکی لە سەرێ دانێ دەرێ دارەکە هەر لۆ فەقیری ئەگەر شتە چش ببی ئێ هەر ئەوەیە هۆلۆ لە دەورەمەندی ناقەومێ ئەگەر چشت گران بیتن لە دەورەمەندی ناقەومێ بەس لە فەقیرەکەی دەقەومێ کاکە. باشە ئەم پرسیارەشە تو بکەم کابرایەک بۆ نمە کاسبکارە باشە ڕۆژێک ئیشی هەیە دوو ڕۆژ نیتی ئێ. بۆ نمونە مانگانە 300 هەزاری بەدەست دێنی ئێ. پێم بڵێ وەکو دەژی. ئەوە دەزانی کو دەژی کاکە تو 300 هەزار دینار وەرە من دەدەم پێت دەرێم کاکە کابرا باس هێشتا ئەوێ ڕۆژێ ئەمە ئەمە ئەکو تو وەکو ڕۆژنامە نووسی شتەکەت جێ لێ بووە ئەوێ ڕۆژێ داتایەک داتایەک لە بەغدای ڕاتیە لە هەم تەقیمی هەموو هەموو عراقی کردیە دەرێ لە هەر یەک سەعاتەکی لە 2022 لە هەر سەعاتەکی 241 ئافرەت تەراق درایە سێ حاکم دانیشتە تەراق دەدا حاکمەک دانیشتە مارە دەکا هۆکاری ئیجتماعی هەموو نەبوونیە بەرێ کە نەبوون بووی فەقیر بووی پارە نەبوو لە مارێت دەوە دەو پیا دەبی پێداویستی مارێت پێ پڕ ناکرێتەوە لە پیاوەتی دەکەوی ئەدیکو نەقسی نەقسی لە مارێ دەبیتن ئەو نەقسیانەش دێتن خێزانەکەت لۆ نمونە ئەگەر خێزانێکی چاک و ڕەسەن بی ئەگەر نا ئیستغلالی وەزعی تو دەکاتن دێ دەکاتە مشکلە دێ دەکاتە هەرا هەر بەخۆی تۆماتی چێن هەرا دروست دەبی لە مارە لەبەر پارە نییە لەبەرەوەی پێداویستی مندارەکان پێدابین هەر بەخۆ حسابت تێک دەچتن. ئەی تەبعەن ئەمن ئەوڕۆ ئەوڕ لە مامۆستایەکم پرسیا مامۆستایەکم دیتێ لۆ نمونەشی بەسیت زوو با زۆر دوور نەڕۆین دەرێ لە لە مەکتەبێ دیتێتم سەتا 75 خەڵک سەتا 75 مندار شتی مەکتەبی نەکڕێ پێداویستی مەکتەبێ جلکی پاری لەبەر بووە لۆ نمونە دەفتەر و قەرەم و مساعیلەکن نەبووە و نەمتوانێ پێ برێم لۆ لۆ مساعلەکن نیە لۆ نەم نەم ئەی باشەوە پەروەردە و فێرکردن ئەلێرە زفر ئا تەبعەن پەروەردە و فێرکردن ئێستا تو باشە ئەو کولیانە کراینەوە و هەموو خوێندنەوە هەموو مەسروفاتە و کابرایەک لۆ نمونە کولیەکی تەواو دەکە کولی ئاداب تەواو دەکە تەربیە تەواو دەکە ئێ باشە حکوومەت ئەوە تقریبا دەفتەری نیوە کە تا دوو دەفتەری لێ سەرف دەکا مامۆستایە کارەبایە ئاوە مەکتەبە عەرەسی مەکتەبەیە ئاخیری سفش پۆلی شەش تەواو دەکە دەستە کولی عینم مەسرفەشکە لێ دەکرێ ئێوە بیناوە هەموو لەسە حکوومەت حیساب ئاخری کابرا لۆ چێندەر لۆ جادەی لە جادەش چ پیا دەبی؟ چەق و چێش، ئارە خۆر، ڕێزم هەیە یان کابرا دەبتە ڕێگر. ئەی تەبعەن دیکو پەروەردە فێرکردن وەی کردیە چەق و چێژ لە جادەی زیاد بی. کاکە هەموو هۆکارەکەی دەزانی چە ئێستا لۆ نمونە ئەمە ئەمە دێن مامۆستایەکی پەروەردە دەکەن ڕێزم هەیە لۆ هەموو مامۆستایەکی هەمومان ئەو چینێنەوەمان مامۆستایەکە دێتن چ دەکا مەحەدی تەواو دەکا یان کولیەی تەواو دەکا عیلمی نەفسی لەگە ناخینی شەقەکی لەو تەڵەبەیە دەداتن ئەو تەڵەبەی ڕاست دەچتە جادەی دوژمنی دەبتە قەرەم و دەفتەر و واحد لە ئیشەکەی خۆیان زانا نینە لە ئیشەکانی خۆیان زانا نینە لەسەر ئەساسی عەقل و مەعریفەت و ڕێکوپێکی و شەهادە و تەجروبە وەزیر داناندرێ لەسەر ئەساسی حیزبایەتی دادەندرێ حیزب حیزب مڕەشەعی دەکاتن فران کەس ئەمن وەز باشە وەزیرم زانیە وەڵی شادەی نەبووە وەزیرم زانیە یعنی داهاتوی ڕابردووی پاک نەبووە یعنی هاتیە بوویتە وەزیری ئاوقاف وەزیری پەروەردە وەزیری دارایی وەزیری نازم چێندەر یعنی ئەوە بەخۆی لەولا سابقەی هەیە ئەتو لەولای کردتە پەروەردە فێرکردنت دایتە دەستی. یەعنی ئەوە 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 کارەساتە. ئێستا پێم برێ چارەسەر چیە حەل چیە؟ کاکە حەل نیە نا چۆنی و چاکی و ئەو شتانە نیە. کو چا دەبی؟ هیچ چا نابی چا نابی کاکە چ بکەین یانی چ بکەین؟ بێ باکە بێ باک بێ باکە فەرمووە ڕۆ فلی مەشکەیان دەرینە یا مۆزەف هەموو بچیتن لە باخەکانی جیهان و فران و فران و فیسکە بچیتن کارتی ئەلیکترۆنی بکاتن. ئەو کارتە ئەلیکترۆنی 20 هەزاریش عمولەی لە مامۆستا و مۆزەفی وەردەگریتن. مامۆستا سێ سار چار سات چاوەڕێ دەکاتن بێتن 20 هەزار بێتە سا تەرقیەکەی 20 هەزار بێتە سا علاوە تەرفیعەکەی. 15000 بێ چار سار جارێک 15000 لەو لای هەموو مانجی 20000 عمولەی لەو کارتی لێ دەگێڕتەوە وەڵا بڕۆن لە باخەکان وەگرن. باشە تۆ ئەوە ئەو مانگە کە کۆبوونەوەی لە دەکەی مانگ کە کۆبوونەوەی دەکە کۆبوونەوە لە دوو کۆبنەوە کۆبنەوە لە دوو کۆبنەوە ئاخر ئێستا هێشتا هەر نەتیجە نیە خافراندنە سێ معاشاتە ونیا سێ معاشاتە ئەو دەرە هەفت و هەشت و نۆ ئەو دەرە نۆ و دە و 11 بزانە تەمەشاکە و فلیمەی لێرە ئەم فلیمی بینی خۆتیان نۆ و دە و 11 لەگە دوازدەی ئاخری چەند مانجی 12 انتخاباتە ئێ کابرا هەندێک پارەی لە بڕچێ دری خۆش بووە دەستی دەنکیان دەداتێ بەس ئێستا بزانم دەوێری حەفت بکاتە حەفت و هەشت و نۆ. بە کورتی با کۆتا پرسیارم بی یانی مەبەستەوە بوو خەڵک لە کاتی هەڵبژاردن ئەو کێشانە لەبیر دەکا؟ کاکە دەزانین چیە بە قورعان لەو میلەتەیان باشتر بەدەست ناکەوی هەر لەو میلەتەیان باشتر بەدەست ناکەوی زۆر خۆشە هەر زۆر زۆر خۆشە ئەو میلەتە. سڵاو لێبێ. سڵاو لە تۆش ئەو کاتەت باش. ئەو داهاتەی کە بەدەستی دێنی بەشی بژێوی ژیانت دەکا؟ ئەمن یەک بەخۆم بەشی بژێوی ژیانم دەکا بەس بەخۆی لە داهاتی مهمتر لە داهاتی مهمتر پێویستە هەموو هەموو بەشەرەک هەموو مەسەلەن ڕئیس عائیلەک بەرنامەی هەبی لە داهاتی مهمتر بەرنامەیە بەرنامەی ژیانت بەرنامەی مارێ بەرنامەی دەوامت بەرنامەی ئیشکردنت و بەرنامەی لە هەموو شتەکیش پێویستتر بەرنامەی یعنی ئەو پارێکە ئەو داهاتەی بەدەستت دێ چۆنی سەرف دەکەی لە چیدەوە سەرف دەکەی لە ینی لە هەبوونی گرینگتر بەرنامەیە لە نەبوونیش گرینگتر بەرنامەیە. ئەدی خەڵک بە گشتی ئەو پارەی کە بەدەست دێنی بەشی بژێوی ژیانی دەکا؟ ئەمن بە خۆم ئەوەندێک کە تەمەشای دەکەم چاردەوروبەری خۆم مەسەلەن ناسیاری خۆم خزمی خۆم ئەوها هاو شاری خۆم هاو نیشتیمانی خۆم بەرنامەیان نییە باوەڕ دەکەی باوەڕ دەکەی من مار هەیە دەیناسم یانی پارەی بە شتی پڕ و پوچ و بە شتی وەها سەرف دەکا کەچی قەرداری دوکانداریە قەرداری مۆڵەکیە قەرداری ئەوەچێ پارەشی بە پڕ و پوچ پارەی سەرف دەکا نەبوونە دەچی سەفرەی دەکا. قەرداری دوکان هەیە دەچی سەفرەی دەکا بە چاوی خۆم ئەقریبای خۆم وایە نێزیکی خۆم چاردەورەی خۆم ناسیاری خۆم. بەڕێزان و خۆشەویستان ئەوەی بینیتان و بیستان سەرنج و تێڕوانینی بەشێ لە هاوڵاتیانی شاری هەولێر بوو بەداخەوە یەکێک لەو کەسانەی کە پرسیارم لێ کرد گوتم ئەو داهاتەی کە بەدەستی دێنی بەشی بژێوی ژیانت دەکا ڕاستەوخۆ دەستی بە گریان کرد. وتی نامەوێ قسە بکەم، بەڵام بارودۆخم زۆر خراپە، نەک هەر بەشم ناکا، بگرە شەرمەزاری دەوروبەرەکەشم بوومە. چەند کەسێکم لە ملە، نازانم بە مووچەیەکی 350 هەزاری، 400 هەزاری چۆن ئیدارە بکەم و چۆن ماڵ بەڕێوە ببەم. دەگوترێ لەم نیشتیمانە، لەم وڵاتە ئەگەر خاوەنی دوو کار و سێ کار نەبی، ناتوانی ماڵ بەڕێوە ببەی یان دەبێ خاوەنی موچەیەکی زۆر باش بی خاوەنی داهاتێکی زۆر باش بی بۆ ئەوەی ژیان بەڕێ بکەی بەشێکی دیکەش لە هاوڵاتیان دەڵێن نەخێر خەڵک هەیە خۆی نازانێ ئیدارەی ماڵ بدات و پارەیەکی باشیشی دەست دەکەوێت بەڵام لە شتی لاوەکی سەرفی دەکات و دواتر موحتاج و موحتاج و ئاتاجی دەستی خەڵکانێکی دیکە دەبێت. بۆیە گرینگە ئینسان هەر بڕە پارەیەک کە بەدەستی دێنێ بزانێ چۆن ئیدارەی دەدا، بەرنامەی بۆ دانێ، حیساب بکا ئەو پارەیە، ئەو مووچەیە هەتاوەکو چەند ڕۆژی دیکە لەلای دەبێت و تاوەکو چەند ڕۆژی دیکە بەشی دەکات. هیوادارم ڕۆژێ لەم نیشتیمانە چیدیکە گوێمان لە ئاه و لە ناڵەی مووچەخۆران نەبێت و چیدیکە چاو بە فرمێسک نەبن. تا پڕۆگرامێکی دیکە هەمووتان بە خوای گەورە دەسپێرمە شاد و کامەران بن خواتان لەگەڵ.